هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان لە بەرنامەکەی خۆتان وەک هەموو یەکشەمەیەکی تر کاتژمێر 7 ئەوەرە هاتینەوە خزمەتتان هەمووتان ئاگادارن کە ئەم زنجیرە بەرنامەی چارە تایبەتە بە خێزان و لە زەمبیلەی خێزاندا دەمانەوێت سەرنجتان بۆ کۆمەڵێک ناونیشان و سەرباس ڕاکێشین کە زانیاری دەربارەیان بۆ هەموو خێزانێک گرنگە بۆی کە بە تەندروستییەکی باشەوە بژین ئەمەی کە ئێستا لە تەنیشتی منەوە دەرەکەوێت سەرباسی ئەڵقەکانی ڕابردووی چارەیە کە لە زەمبیلەی خێزان دەستمان فێکرد بە دەردەپشیرە پاشەوە نەخۆشیە زایاندیەکان قسەکردن دەربارەی نەخۆشیەکانی غودەی دەرەقی و هەروەها نەخۆشیەکانی پوکانەوەی مێشک و پاش ئەوە باسمانە کێشەکانی میز بەخۆدا کرد و میزرانەگرتن کرد واڵکە ڕابردووی چارە تایبەت بوو بە فرەکیسی سەرهێڵکەدان کە تاکو ئێستا شەش ئەڵقەمان لەم زەمبیلەیە پەخش کردووە ئەم دوو ئەڵقەی چارە تایبەتە بێ بە ڕاستکردنەوەی ددان ئەم ئەڵقە ئەمە تایبەتی تایبەتە بە وەڵامی پرسیارەکانمان دەربارەی ڕاستکردنەوەی ددان لە مناڵانە دەمانێت بزانین بۆ ددانی مناڵان خوارە بێ و چۆن ڕێگە بگرین لە خواردبوونەوەی ددانی مناڵان و ئەو کاتەی کە ڕاستکردنەوەی ددانی مناڵان ناویست بەم تەلە بیکەین یاخود شتی تر هەیە جگە لەم تەلە بۆ ڕاستکردنەوەی ددانی مناڵەکانمان پرسیارێکی زۆر باو لە ناو خەڵکە هەیە کە ئاڵێن ددانی مناڵ هەڵمەکێشە لەبەرەوەی کە دوای دانەکەی خوار دەنەچێتەوە لە کاتێکا دەکرێت هەڵکێشانی ددانی مناڵ یەکێک لە باشترین چارەسەرەکان بێت ئەگەر خۆی باشترین چارەسەر نەبێت بۆ وەڵامی ئەم پرسیارانە لەگەڵ کۆمەڵێک میوانە ئادوێن لەگەڵمانا بن سەرتا بە ئینفۆگرافیک و ئەنیمەیشنیشی کورد دەست پێکەین و ئینەوە خزمەتان گرنجی ڕاستکردنەوە و ڕێکاری ددان ئەگەر بیر لە واقعیتەوە کە ئایا مناڵەکە دەهانێک حاڵەتە پێویستی بە ڕێکردنەوە و ڕاستکردنەوەی ددان هەیەیان نا ئەوا بە دڵنیاییەوە بەڵێ ڕاستکردنەوەی ددانی مناڵەکەت زۆر گرنگە و بەشێکە لە فەراهەمکردنی ژیان و جەستەیەکی تەندروست بووی مەبەست لە ڕاستکردنەوە و ڕێکاری ددان چییە مەبەست لە ڕێکردنەوە و ڕاستکردنەوەی ددان ئەوەیە کە مرۆڤ بتوانێت گازگرتنێکی تەندروست و کردداری هەبێت کە ئەمەش بەشێکی پەیوەندی هەیە بە ڕێشی و ددان و بەشێکی تریشی پەیوەندی هەیە بە شێوازی شەویلگەوە کاتێک کە ددان و شەویلگە بە شێوەیەکی ڕاستپێکەوە گونجان ئەو کاتە ئەتوانن بە شێوەیەکی تەندروست کار بکەن ئەمە ژەبێتە هۆی باشترکردنی تەندروستی دەم و تەندروستی جەستە بە شێوەیەکی گشتی لە هەمان کاتدا دەبێتە هۆی دروستکردنی زەردەخەنەیەکی زۆر جوان بۆ مرۆڤ ڕاستکردنەوە و ڕێکاری ددان چ سوودێکی هەیە بۆ مناڵەکەم ڕاستکردنەوەی ددان هاوکاری مناڵەکە دەکا کە گازگرتن و جوینی بە شێوەیەکی تەندروست بێت و بتوانێت بە شێوەیەکی باشتر قسە بکات کاتێک ددانەکان بە شێوەیەکی تەندروستکاری خۆیانەکەن ئەبنە هۆی ئەوەی کە ڕوخساری مرۆڤ جوان بێت زەردەخەنەیەکی سەرنجڕاکێش بەشێکە لە کاریگەریەکانی ڕاستکردنەوەی ددان و سوود و کاریگەری دەرونی شێبێ لەسەر مرۆڤ بڕوابەخۆبوون لە مرۆڤ ئاکا کاتێک ڕاستکردنەوەی دانەکان دەبێتە هۆی ئەوەی کە ددان و لێو و ڕوخسار هەموو پێکەوە تەواوکەری یەکتری بن ددانی ڕێک دەبێتە هۆی کەمداخوران و کەمکردنەوەی نەخۆشیەکانی پووک و بریندار بوون ئایا ڕاستکردنەوە و ڕێکاری ددان تەنها بۆ مەبەستی جوانکاریە بە دڵنیاییەوە نەخێر ڕاستکردنەوەی ددان سوودی زۆرە لەوە زیاتر کە تەنها بە چاوەبین ڕێ جوانکردنی ڕوخسار و دەرکەوتنی مرۆڤێشێکە لە سوودە بینراوەکانی ڕاستکردنەوەی ددان بەڵام کاتێک ددان و شەویلگە پێکەوە بەباشی کارەکەن مانای ئەوەیە کە ئەو مرۆڤە گازگرتن و جوین و قسەکردنی باشە زەردەخەنەیەکی جوان دەرەنجامی تەندروستییەکی باشی دەمە کە ئەمەش گرنگی خۆی هەیە لە باشترکردنی تەندروستی گشتی جەستە هەر بۆی ڕاستکردنەوەی ددان سوود و کاریگەری گەورەتری هەیە لەو دەرەنجامانەی کە بەچاوە بینرێن کێشەی ناڕێکی و خراپبوونی ددانەکانی مناڵەکەم لە چیەوە سەرچاوە ئاگرێ زۆرێک لە کێشەکانی ناڕێکی ددان بۆ ماوەیە هەندێکیشیان بە تێپەڕبوونی کات بەرەو خراپترە ڕۆن بۆی هەندێک هۆکارەوە وەک مژینی پەنجا هەناسەدان لە ڕێگەی دەمەوە نەخۆشیەکانی ددان خراپ قوددان خراپی تەندروستی ددان لەدەستدانی زوو یان درەنگی ددانە شیریەکان ڕووداوەکان و کەمخۆراکی هەندێک جار کێشە بۆ ماوەیەکان بەهۆی یەکێک لە هۆکارەکانی سەرەوە بەرەو خراپترە ڕوات بەڵام هۆکارەکەی هەرچێک بێ ڕاستکردنەوە و ڕێکردنەوەی ددان دەتوانێت هەموو حاڵەتەکان بە سەرکەوتووی چارەسەر بکات ئایا ددانی منداڵەکەم لەگەڵ گەورەبوونی تەمەنیدا بۆی ڕێک نابێتەوە بەداخەوە
ددانی منالکد لگل گوربونی تمنی دار رگ نابیتو او بو شایی که هیا بو ددان همیشه یکن لگل گوربونی تمن دا زیانا کد. لهنده کس دا لدوی حاتنی ددان همیشه یکنی تمنی 12 سالی ایتر بو شایی یک نامینیتو بو ددانکانی پیشو. اکریت او ددان نارکانی که چار سر ناکرین برو خرابتر برون. زور استم بید دوی گوربونی منالکا چار سریان بوب کری. ددان چار سر نکراوکن لوانه ببنه های داخرانی ددانو نخوشیکانی پوکوشکانی ددانکانی پیشو. چه تمنه گنجاوترین با راست کرنوه و ریکاری ددان؟ لراستی دا کاتشی دیاری کرونی با راست کرنوه ددان. بلان بشویشی گشتی پیویست مندال پیش تمنی 7 سالی هلسنگاندنی ددانکانی باب کره. کاتی چار سرکا با پی پیویستی کسکا گره. کاتکا پیوسته با جوری او چشه ددانکا که منالکه هیتی یان لوانه لگل گوربونی تمنی دا گشب کد. لوانه هندگ نخوش تنها پیویستیان با جولاندنی ددانکانیان به. بلام هندشی تر پیویست با دستکاری کردنی شویلگو گورینی شوازی اسککی بکد یان پیویستی با گورینی شوازی قدانو مجینی بکد. با چی پسپورانی او بواره آلین؟ که پیویست منال پیش تمنی 7 سالی پشکنینی ری کردنوی ددانی باب کرد. آیا تمنی 7 سالی هشتا زونی با اوی مندال تلی راز کردنوی ددانی با دابن رید؟ لدوروبری تمنی 7 سالی دا مندال ددانکانی تیکل یکن لددانی شیری و ددانی همیشهی. پشکنینی ددانکان لمکات دا که ددان همیشه یکن دا چنه شوینی ددان شیری یکن و شویلگو رخصاریش گشه دکن و واکات که پسپوری راز کردنوی ددانکان زانیاری زیادری دست بکوه لسر سروشتو چشه ددانکان که آیا ددانکانی چشه انهی یا نه یان آیا چشه که گشه کد یا نه لمکات دا پسپورکه اتوانه آموشگاری بکد که چی کاتیک پیویسته چار سری بکی یان چه جوره چار سری چی پیویسته و چندی پیدا چید. اوشه لبیر به پشکنینی ددانکان لطمانی 7 سالی دا جاوازه لدست پیکرنی چار سرکن. تنها بششی کمی من نالان لطمانی 7 سالی دا پیویستیان به راز کرنوی ددان هی. همو راز کرنوی کش پیویستی به دانانی تلی راز کرنوی نیه. منالکه پیویسته ناو بناو سردانی پزیشککی بکاتو چاودیری ددانکانی بکریتو هر کاتیکو لهر تمنیک دا پیویست بید دا توان رید چار سری با بکریت. چی بکم اگر منالکم تمنی لحو سال زیادر بو؟ آیا چی تر ناتوانم چار سری بکم؟ اگر منالکت تمنی لحو سال زیادره او هشتا زور درنگ نیه با پشکنین. پیویسته چار سری گنجایی با بکریت بیری بید که زورک لکسکان لنیوان تمنی نو با 16 سالی دا دست به چار سرکن. امش پشت دبستید به استی گشکردنی سایکولوژی و پیویستیکانی چار سر کرکوا. پس پورانی راست کردنوی ددان دتوانن زورینی کشکان به سرکوتوی چار سر بکن. آیا پیویست دکت چاور ربکم تا منالکم همو ددان همیشه یکانی درست دبن دواتر پشکنینی با بکم؟ نخیر، پیویست نکد. لبروی چاور رکردن تا اوکاتی همو ددان همیشه یکان دردین یان گشکردنی رخصار وستید دبیت هوی اوی که هندگ لکشکانی نارچی ددان با استم چار سر بکرین. هندگ لکشکان لدوی وستانی گشکردنی رخصار و شویلگوا نتوان رید چار سر بکرین. با قصه کردن درباره راست کردن ویدانی منالان ورگرتنی والا می پرسیار کن من چکا براستی مسئله راست کردن ویدان لگور سالان بابتی که لمنالان بابتی چیتر اما القیمه کتابته با راست کردن ویدانی منالان والقی ده هاتو خوار به کتابته با راست کردن ویدانی گور سالان دو بابتی زور زور جوازن لیکن اگر چی زور زور پیوندی هم بیگه ها بلا هشتا دو دنیای زور زور جوازن امرو معنی لگر پزیشی که بدوین که مامستای زور به پزیشکانی دان بوا و بخوشم و با سرورزی ها و هر وها پزشکی پسپور ریدانی من دالانو دان پاریزی و لهمان کارتا شارزای بواری راست کردنوی ددانه دمیو سر نشتن بور راکشم نتاوی دنیا از گل مولات دو کتوانی اما هر پزشکی پسپور ریدانی من دالان بیل اگلیشا راست کردنوی دانی من دالان خوی ایکا بلام ام پزشکی شکل و نمونانی که خوی بجا خوی نکی تری کرده بوی که راست کردنوی دان بو من دالان کت و هنده جاریش بو گونا سالان بس پاسا دکتور عرس بول چارو دکتور پرسیارک لیو دست بیکم که
هەمیشە پرسیاری خەڵکەوەیە لە کەی توانی مەدەستکەین بەڕاستکردنەوەی دانی منداڵان. ئەم پرسیارە ینی با بڵێن یەشێکە لە پرسیارە زۆر زۆر باوەکان کە یەکەم پرسیارەکە دایک باوکێکە بە تایبەتی کەی ئەم پرسیارەکە لە کاتێکە کە شێشەیەک ئەبینێ. با ئێمە بگەڕێنەوە دواوە ئێمە ئەزانین کە من لە مرۆڤ دوو جۆر ددانمان هەیە، ددانی شیری و ددانی هەمیشەیمان هەیە. هەڵبەتە هەنێک لە پرسیارەکان هەڵگرتووە وردە وردە لەمەوە جا ئەمێن لەوێەوە دەست پێ باشە ڕاستکردنەوەی ددان ئەوەی کە زۆر باوە کە خەڵک ئەیزانێ عادەتەن بۆ ددانە هەمیشەیەکانەکە بۆ ددانە شیریەکان زۆر بە دەگمەن ئێمە با بڵین تەداخول ئەەکەین ئینتەرڤێنشنەکەین زۆر بە دەگمەن دەستکاری ئەەکەین لەبەر ئەوەی یەکەم ددانەکان کاتیە دووەم ئەگەر کێشەیەکی زۆر زۆر گەورە نەبێت دەستکاری ناکەین بۆ ئەوی نامانەوێت دەست بخینە ئاراستەی گەشەی ئەو مناڵە خۆیەوە بەڵێ دکتۆر ئێمە مەسەلەن ئاگدارین کە جەنابێت ماوەسامی ژویلەوەیە لە تەمەنی سێ ساڵی تەواوی دانەشیرەکانی منداڵەکان هاتوونەتە دەرەوە لە تەمەنی پێنجونی بۆ حوتنی و شیرەکان دەسەکەن بەکەوتن هەمیشەکان دەسەکەن بە دەرچوون لە دوای تەمەنی فەرموو لێرە ئەو تەمەنە زۆر مهمە ئەکادمیای ئەمریکی بۆ ڕاستکردنەوەی ددان با بڵێین ڕیکۆمەندیشنەکە ئەمەیە کە تۆ هەموو منداڵێک لە تەمەنی حەوت ساڵی ئەسسمنتێک کوێ تەقیمێکێ هەڵسەنگانێکی بۆ بکرێ بۆ ئەوەی بزانن ئایا لە ئێستادا کێشەی هەیە یان لە دوا ڕۆژدا کێشەی ئەبێت لە ڕیزبوونی ددانەکان و لە دەمداخستنی و لە شێوەی دەموچاویدا هەندێک ئەوروپیەکان ئەڵێن لە تەمەنی هەشت ساڵیەوە ئەم دوو تەمەنە مهمە لە حەوت بۆ هەشت ساڵی بۆ ئەوەی منداڵ تەقیمێکی بۆ بکرێ بۆ ئەوەی بزانی دانە هەمیشەیەەکانی ئایا خوار و خێچی تێکەوێ لە دەمداخستنە کێشەی ئەبێ چونکە با بڵین بابەتی ڕاستکردنەوەی دنان تەنها ئەوە نیە ڕیزبوونی دانەکانە شتێکەیە لە ئینگلیزی پێڵن فنکشنل ئۆکلوژن یعنی ئەمە مهمترە لە خەڵک ئەوەی کە چاوی بینێ ددانێکی ڕێک و ڕیز ئەبینێ ئەوەی کە پزیشکی بینێ ئایا ئەم ددانە ڕێکوڕێکە ئەم ڕێکە چۆن دائخرێ چۆن با بڵین تا چەند نانی پێ ئەخوا بە شێوەیەکی دروست باشە لە تەمەنی بەگشتی هاوڕای لەسەری کە لە خوار تەمەنی دە ساڵیەوە ئەبێت مناڵ ببینرێت بۆی هەڵسەنگانی بکە ڕزبوونی دانەکانی لەدا ئەتوانی بڵێ هەندێجار تۆزێ درەنگە لە خواردنەوە باشتری باشە ئەی لە کێ توان دەستکاری بکە لەگەر پێویستی بوو ئەمە خۆی لە خۆیان بابەتێکی ترە ئەوەی کە باوە ڕاستکردنەوەی ددان خەڵگواتێگەیشتووە کە تەنها تۆ نقێمێکدا ئەنیت و ڕاستەکەیتەوە ئەمە لە ڕاستیە قۆناخی دووەمی ڕاستکردنەوەیە ڕاستکردنەوەی ددان هەندێک جار پێویستەکە بە دوو قۆناخ بکرێت قۆناخی یەکەم و قۆناخی دووەم قۆناخی یەکەم لە کۆتاییی دانەشیریەکان لە تەمەنی شەش بۆ حەوت ساڵ و پێش ئەوەی زۆربەی دانە هەمیشەیەکان بێ یعنی لە تەمەنی پێش دە ساڵی ئەکرێ پێش نۆ ساڵی ئەکرێ بۆچی ئەکرێ ئەمە قۆناخی یەکەم هەندێک بابەتێ هەندێک جار بە یارمەتی مۆدەکەین هەندێک جار مناڵیەت هەندێک کێشەی تایبەتیان هەیە بۆ نمونە ئێمە ئەزانین ئەمە هەرچەندە ئەمە با بڵێین مۆدلەکە هیددانی گەورەیە بەڵام هەر بۆ باسەکە دروستە شێوەی دەمداخستنێکی ئاساییمان هەیە کە پێڵێن جۆری یەک باشە ئەمە جۆری یەک ستاندەردەکەیە هەندێک مناڵ هەیە کە دەمداخا بەم جۆرە دەمداخا دانەکانی پێشەوەی باش جوود نابێت سەبەبی خۆی هەیە باوترین سەبەبی باوترین هۆکارەکەی ئەوەیە کە لە دوای تەمەنی چوار ساڵۆنی بۆ پێنج ساڵ ئەم مناڵە یان مەمەمژەی دایمە لە دەمە مەمەی وشکەکان یان پەنجەی ئەمژێ وەکوو خوب یەکێکیکە لەوانە بۆ نمونە کە دەمدا ئەخا مناڵە دانەکانی بەم شێوەیەدا ناخرێت بەم شێوەیەدا ئاخرێ سەیرەکەی دانی خوارەوەی هاتۆتە پێشەوە ئەمە لەو کێشانەیە ئەنی چەندانەیەکە یەکێک لەوانە کە دەمدا ئاخا دانەکان ئاوا داخرێت یان کە دەمدا ئەخا دانەکانی زۆر ئەچنگەنەوەیەکە دانی پێشەوەی دانی خوارەوەی لە مەڵاشووی ئەدا یان کە دەمدا ئەخا بەم جۆرە دایەخا بانی خوارەوەی یەکە پێشەوە یان کە دەمدا ئەخا پێشەوەی تەواوە دانی پشتەوەی ئەوا چی بەناویەکە ئەمە کێشەیەکی زۆر گەورەیە یان شتێکی کە هەیە بۆشایی زۆر هەیە لە دانەکانە یان قەڵەباڵغیەکی زۆر هەیە لە دانەکانە ئەم دوو وشەیە مهمە زۆر شەر نییە هەر منداڵێک تۆزێ دەمودانی سەری یەک نیشت یەکسەر تۆ ڕاکەی وڵا خەمە لێبێ بڵێ وڵا ئەمە ڕاستکردنەوەی پێویستە لەم تەمەنە و شەر نییە کە بۆشایی ئەکەوێتە دانەکان لێرە یەک سەرنجی بچکۆلە هەیە مناڵی تەمەن پێنج بەرە و ژوور هەتا ئەبێ بە شەش ساڵ و حەوت ساڵ بە شێوەیەکی فیزیۆلۆجی بە شێوەیەکی نۆرمال
بوشایی اکویت دانشیگی کن خوی آماده اکابو اوی شونکا آماده ببود دان همیشه کنی پیش شو کن که پنیکی گورتره بله ام چیشانه لفیسی یکما لقناغی یکما اتوانی هند یک جور راست کرنه او بکی باشه در باری اوانی که بحثت کرد لورده کاریانی لدم داخستن و لشوازی جود بونه کن و شوازی احسایی و نه احسایی و تاکواتا یکی که بباشی تگیشتین دی همیشه پرسیاره که اوه لو تمنه هنه جار که لپینجا یا نویا یا لده که دوی دوانزه با چوارده در نشیره که مطاعتین معنو همیشه یکن هاتون بلان بطایبتی لو تمنی که تکلاوی در نشیری همیشه یکنه ولو کاتی که سرطای درچونی همو در همیشه یکنه راست کردن و هر وقت مدل کنه که تنها به نقیمو به تلک ریا خود مدلی تیش هست نخیر بابلین خوی اوی که زور باوا نقیمکه یه لبردو ها کرد یکم زور بی پزیشکانی راست کردن و که ای خوانن بابلین ترکیزه کن لسر امه زیادر اما اخوانن دوام شد بولیمونه اما در نکی اما ام نقیمانه دوام شد اما کنترول کردنی احسان تره اتوانی دانکان اسانتر کنترل کی بو جولان بله لهندیک حالتا لهندیک حالتا نه کنترل کنی زو قرستر یعنی بپی همو سرنجی اور راپ چشم راس کنه وی ددان شتی زانستی چی تایبه تل واری پزیش کی دان بله هیچ پلان یک نیه هیچ پروتوکول یک نیه بلی ام پروتوکولا من تثبیت یکم با بلین ام پروتوکولا تطبیق کم اچ اس پی ان مثلا همون خوشکان ما شتی وانیه همودون دون خوش بینه همان چشایان همه به دو جوری جواز چاره سرکی باقی بله تمنی نخوشک فرقه که شیوی نخوشک که رادی نخوشک که رادی حالت که فرقه که باشه ام نقیمه باولین که ده انده که به انگلیزی پیلن بریسز بله زیادر تمنی هرزکار حزیان لیتی به طیبتی اگر اول رنگ او رنگ بیو لاسیش پیو بیو وکو باولین لسوشال میدیا زور تأثیری هی بایان وکو استی چی پرستیج حزیان لیتی بلام قناغی یکم اما زیادتر لقناغی دوم اکره باشا. قناغی یکم زیادتر به هندیک امیری تایبت اکره که به ماده اکریلیک همانه به وایر دروز اکره با مثلا کرنوی ملاشوه یعن ثابت اکره لناوه القی خوی هیا وایری خوی هیا اسپرنی خوی هیا یعن شتی چی کمان هیا که تر دیک تازه پی اوتره کلیر الاینرز به انگلیسی یعنی بابلین رکنوی نادیار که بریتیه لم پلاستیکه ام پلاستیکه با دو شد با سی شد بکاریه با چند شتیک بکاریه جوری چان هیا دانکانی پی راسته که توان جوری چان هیا نرم ترن لما نخوش به تایبه که آنی چشی جنگه هنه شول نمی اکن بایا نکره جوری چان هیا که تو ام نقیمه طاو کر پیویسته که با ماوی ششمان ساله دو سال یعن حتی دانه یک لمانه با کار بینی دانه با دانستر و دانه با خاره و با اوی دانه کنه لشونی خواهی راجیر کنه بله بجگل اوانی که جنابی دکتر بحثی کرد هنده که رگمانه که خواهی آماجی پیدا که پیتر فیسی یک کمی چاره سرکن که هنده چند رزمان زنسته که پیوتری مای فنکشنال پلانز پرسیار من لپزیشکی چی راست کردن اوی دان کرد در باره مای فنکشنال پلانز کن چینو کیو چون بکاره هنده بینری او بینو پاشا گرن و خزمتن هندك بس يارمي هم دربارة أو كلير ألاين رانا أو يك قلب الرونة كك أم قلبة كيوتشون مكاره هنري وما ويتشنك بيسا كلا دمينا خوش كابة وآخر وها بس يارم هي دربارة بنجم جينو ما موش كاتا كستمنا دكري بكار بهنري رقم عاملين الخدمات سبارت با جوری که جیوازی تر لباس کردنوی دان که به پیشوانی جور کنی که راحت این پیوتره نقیم پیوتره تقویم یا راست کردنوی دن به تل جوری که کمان هیا که توزی جیوازه لوا پیوتره به زمان انگلیزی زمان زانستی که پیوتره مایو فانکشنال اپلاینس مایو فانکشنال اپلاینس ما بسیان لچیه؟ ما بسیان لویه که لرگی راکشانی ماسولکو ماسولکانی ناو دمو شویلگه اتوانن شوازی جودبونی شیرگی سر و خواره و اگر نارگ بو راستی بکنو بنمون اگر ایم لما یا باسی بکن هنی کس من هیا شیرگی سر و زور لپیشه یعن شیرگی خوار و زور لدوه بم شوه خوی اگر ما نورمالا کبه اما هنی کسی آوائه بم جیهازی که اوت مهم امیره ماسو کان رای کشه ای شویلگه آوائی لی اکا ورده ورده لیکی و نزی اکاتو بما وا اوتره که اتوان ره شوازی
ئێسکەکە بهێنرێتە پێشێ و هەروەها لەگەڵی شیادانەکان ڕێک بێتەوە. شێوازی شکمان هەیە کە بە دەر لەمە لە دەرەوەی دەمە. ئەمە ئەمن جۆریان لە ناو دەمە. شێوازی شکیان هەیە لە دەرەوەی دەم کە پێوتری ئۆرتۆگناسیک ئەپلایانس یعنی ڕێکردنەوەی شەویلگە. ئەمە لە تەمەنێکی دیاریکراوە ئاکرێ. لە تەمەنی ئەتوانێت مناڵەکە لە نێوان 8 بۆ 9 ساڵ تا 12-13 ساڵا بێ بۆ چونکە گەشی ئەو کاتی مناڵ لە بەرزترین ئاسیایەتی. بەم شێوەیە کەدا ئەنرێ هەنێکیان هەیە شێوگی سەرەوەیان لە پێشە. شێرگی سەرەوە لە پێشە جیهازێک هەیە ئەمریکای بوویدا ئەنرێ ناهێ لە شێرگی سەرەوەی زۆر گەشە بکا لە ماوەی ئەو دو سێ ساڵەی کە گەشەکەی ماوێتی لە هەمان کاتا شێرگی خوارەوەی بە شێوازێکی ئاسایی خۆی گەشە ئەکات و یەتە پێشەوە و نۆرماڵا بێ. یان هەنێک کات بە پێچەوانەوە هەنێ دایک و باوگێنە لامان ئەڵەن هەست دەکەین مناڵەکەمان شێرگی خوارەوەی زۆر لە پێشە بەم شێوەیە. کە شێرگی خوارەوەی لە پێشە ئاوایی ئێمە لەو کاتە لەو تەمەنیان ئەتوانین ئامێرێکی بۆ دروستکەین کە پەستانە خاتە سەر شێلگی خوارەوەی ناهێڵە گەشە بکە لەگەڵیشیا شێلگی سەرەوەی بە دوو لاستی ڕائەکێشین بۆ ماوەی چەند مانگ یەکتیا ئەبێت 4 مانگ 5 مانگ بە پێی لە کەسێک و کەسێکیکە ئەگۆڕێ لە قورسی ئیشەکە لە زەلامێک و بە زەلامێکی ئەگۆڕێ. بەم شێوەیە هەنێکات ئەتوانین ئەنجامی زۆر جوانەوە دەستکەوێ لە هەنێک لە کتێبەکانەوە باوە کە پێی ئەوترێ ماجیک یعنی جادووە ئەمشتا تەسەوڕ ناکەی لە 4 مانگە ئەم ئەنجامە جوانت باتێ. بەڵام خۆشبەختانە هەنێکات ئێمە ئەتوانین لە ڕێگەی و ئامێرانەوە ئەنجامی زۆر زۆر باشمان دەست بکەوێ. بەڵام وەکو وتم لێرە و گرنگترین شت تەمەنە. ئێمە ناتوانین لە مناڵێکە 14 ساڵ بۆ سەرەوە بێ بیکەین چونکە گەشەی وەستاوە گەشی شێلگە و پووک و ئەوانی. بەڵام گەشەی کە لە مناڵەکە لە 12-13 ساڵ بێ یا بۆ خوارتر ئێمە ئەتوانین ئەو گۆڕانکاریانە بکەین و ئەنجامێکی زۆر باشمان دەست بکەوێت لەم کارەیە. لە بەشی یەکەمی بەرنامەکە باسماندا وردەکارەکانی ڕاستکردنەوە چ تەمەنەگەکرێ بکرێت و هەروەها لە کیا و چۆن ئەکرێت. ئەوەی کە ئێستا لێرە پرسیارە جەنابی دکتۆر باسی لە ڕێگەیە کرد کە پێوترێت کلێر ئەلاینەر ئەوەی کە قاڵبێکی ڕوونە بەکارەهێنرێت بۆ ڕاستکردنەوە. دکتۆر، ئەو قاڵبەکە گەر پیشانمان بیتەوە پێشم بڵێیت ئەم قاڵبانە چەندێک ئەبێت نەخۆش بەکاری بێنن. سە بۆ نمونە لە تەلەکەیە کە ماڵقی داهاتوو بەسەر گەورە ساڵان قسەکەین بەشێوەیەکی گشتی ساڵێک تا دوان ئەو پەڕی تا سێ ساڵە. خۆت وتەنیش باست کرد کە هیچ دوو نەخۆشە لێک ناچن لەبەر ناتوانین هیچ کەسێک هیچ پێشبینیەک بین لەسەری. بەڵام ئەم قاڵبانە بە شێوەیەکی گشتی دیسانەوە بەبێ وردەکارە جیاوازەکان چەندێک ئەبێ نەخۆش بەکاری بێنەوە چەند قاڵوی بۆ دروست دەکرێت. ئێمە کە بۆ نەخۆشی ئەکەین ئەمە یەکەم شت کە پێی ئەڵێین ئەم ئامێرە تۆ بەکاریێنی بێ بەکاری بێنی ڕۆژانە 22 سەعات پلاس 22 سەعات زیاتر ئەبێ لە دەمی بێ واتە شەو پێوەی ئەخەوێ کاتی ئاسایی لە دەمی هەیەتی. تەنها کاتێک کە لای ئەبا بۆ نان خواردنە لە کاتی نان خواردن لای ئەبات نانەکەی ئەخوا نەخۆشەکە دەمودانی ئەشوا جوان قاڵبەکە ئەشوار ئەکاتەوە دەمی. یان بۆ کاتێک کە دەریێنێ با بڵێن بۆ ئەوی قاڵبەکە شەو پێویستە کا شەو ڕۆژی جارێک دووجار بە فڵچە و دەرمان بشۆرێ لەگەڵیشیا دەمودانی خۆشی بشۆ بەس ئەو دوو کاتە لای ئەبا ئەگەر نا ئەبێ 22 سەعات زیاتر لە دەم بێ. ئەنجا با بڵێن یەک قاڵب نییە ئەمە سیریسێکە باڵێن زنجیرەیەەکە ڕقەمی لەسرە ژمارەی لەسرە لێرەوە ژمارەیەکی لەسرە ژمارە یەکەم بەکارێنێ کە ژمارە یەکەم ئیشی خۆی کرد ژمارەی دووەم بەکارێنێ ژمارەی دووەم ئیشی خۆی کرد ژمارەی سێم وردە وردە ژمارەی یەکەم کە بەکارێنێ قاڵبی ئێستای ددانی نەخۆشەکە نییە قاڵبی بۆ نمونە هەفتەی داهاتووە. ئەم قاڵبە کە ئەچێتە ناوەوە گۆڕانکاریەکی تایە با بڵێین پستانێکە خاتە سەر ددانەکان ئەی جوڵێنێ بۆ ئەو شوێنی کە ئەمانەوێ قاڵبی دوای ئەو لێەوە ئەی جوڵێنێ بۆ شوێنێکی تر. گرنگەکە لێرە ئەمەیە ئایا کەی قاڵبەکان ئەگۆڕێ باشترین کات بۆ ئەوەی کە لە ژمارە یەک بچیتە ژمارە دوو بچیتە ژمارە سێ کە ئەڕۆی لە کاتی شەوە چکە زۆربەی ددان جوڵانەکان لە کاتی شەوایە چکە لە کاتی شەوە تۆدانەکان جوود ناکەی دەم کراوەیە جوانتردانەکانە جوڵێ هەر وەکو بۆ نقێمەکەش هەر هەمان شێوەیە. ئەی چەند مانگ پێوەیە بێت چەند ساڵ چەندمان چەند ساڵ ئەکەوێتە سەر با بڵێین جۆری چارەسەرەکە ئەمە یەکەم دووەم بە شێوەیەکی گشتی ئەگەر نەخۆش تەمەنی خواربی ساڵ بێ ئەتوانێ هەفتانە بیگۆڕێمە هەفتە هەفتە هەموو هەفتەیەک هەموو هەفتەیە ژمارەیە بڕوایە لە مانجەکە چواردانە ئەڕوا. ئەگەر با بڵێین حاڵەتێکی سادە بێ لەوانەیە لە هەشدانە بۆ دەدانەی پێویست بێ یاعنی لە دوو مانگە تەواو بێ. ئەگەر حاڵەتەکەی
وسط بابلين ميديم بي لواني اجاتا نزيكي بانزا بو بيست هندي حالات مان هي لبي زياتره تشل داني بي بيستا كاتب شي شي قشتي لصالك لا يعني لصال كنتري اوي زور بيكات با هلا باش هيك مش عباس سكر كباش طوابوني راس كرنا وكان دي شان بي بيستا كات ك ريتينر بكابن اوي ك بهمان شو با همان شيء بروتوكولي بابلين ريتينشن عادة بروتوكولي هيش نوي راس كرنوا كا شش بو حومانجي كم شو روش بكاريني لدواي أوا شش مان بس شو أنا بكاريني من يعني بش بحالي خم أما وقفي متي راس كرنوا دينان زين سيجي زور تعبة هر بزيش كا بروتوكولي خوي هي بو إيش كمن بروتوكولا كي من أوا يبنا خوش عليهم حومانجي كم دوای حومان جیا کم شش مانگ بس شانه بکاری بینه دوای اول شش مانگ بی که با شونه شوی دوای اول توانه بی که با دو شونه شوی دوای بی که با هفته شوی حتی بتوانی زیادتر بیه لتوا باشتره اگر تمنی خوار بی سال بی خوار شانزه سال بی بابلین لگشه و گشهان اوسته لدوای پانزه و شانزه بپی کرو کچ دانکان باشتر امینه تو پروتوکولی بکاری نانی آخر قاله پروتکل ریتنشن با بلین معنی و که کمتره وقلی وی بونمونه کسی که تمنی منو توی دبروی دانکان من اجولانی زیادتر حذکاب چیه توجه خوی لعنه پیویز که حتی یه شو دانیگ لما بکار بینی باش پنجم جینو ما بلاستیک حتی از تمنی اصاییه بپی سرچاوکان جیوازه بپی اوی بینیو معنی بشی اوی چی گشتی تا چوار و نیو زررکی اگر ریت هوا باش لذت شوارونی نه من الله پنجم جن ما ملاستیک لذت نه ما ملاستیک نه پنجم جن چون که ام خوا عبت هوی اوی ملاشی خولا که دانه کانی خوار اوی عبت نه او دانه کانی سر اوی هنده پیش هوا دانه کانی سر او دیوی بابلین دوا و اچن بچالا حالتی زور قرز دروسه که کچاره سر که اصلا ندوایی بله اینجا اوپر سری که زور مهمه او کوبسپوریشی را دادنی من دالان پزشکی کوبسپور دادنی من دالان و دکتر اکول دان پاریزیه و شارژ زشی در راست کردن ویدانه. الان دانی منال هم که شخره پدوی دانی خواره به. وکو که دکتر شارژ زبی بابلی من ل 2008 و او بابت لگل چن بزیشیش که برای سه لزام کوی سلیمانی او من او درس ایم ایلی نمودیه. امش تا ام دقیقه ل دمی کس من نهاتو در و قبل این دانی منال ما که شش که خرابه بیه. اگر پیت بلند نیشه ل باشترین چاره سرکان چشانی دانه ل ولاتی ایم ایه. پرسیاره کلیره بول ولاتی اما لذوربی ولاتانی دنیا لولات پیشکوتو کن تو واجب لسرد همش شجمانی من علاقت بری با پشکنی حتی لحنش هم سیمان لسیمانیش ابی بیت پشکنی بای بیت پشکنی پرکر نویشی باکری لبیدهتی پرکر نوکا فریای اکویی چاچی بی اما ذوربی کن دیگه واو کمنال من با هنی کاتیک با من هنی با آزار اویی هنی که با آزار خوی سببیه با ام کاتیی هنی با آزار او با تهنی وز عید دانه کلا وای هیا که نه تو این چاره سری بکی تا بالا ما اول نیه کلا کردستان او چاره سرانی کلا دروهای لیای من نبش چاره سر کان هیا بالا بخرابی نخوش کجا تا بخرابی نخوش کجا تا بر دستمان و بگره او تکنولوژی هایی کلا ل امریکا ولی یابان ولی استرالیا ولی اروپا هیا یعنی او تکنولوژی هایی که باس مان کرد او آلاینر اما به دیجیتال تکنولوژی نه حالا مسئله چاکر نی داریش ل مسئله که باشترین مواد کلا وی بکاری نیه گات لایمش کاواتا هالکشانی دانی منالان اگر باشترین چاره سر نبیه چه که باشترین چاره سر زور اتوانی لصدا پنجاه که تکان بلی که باشترین چاره سره دانیش ای خواره به؟ نزانید اگر خوار بو چاره سره چاره سره کلی اوی که زور ببستم بو علی ره الان موشه لدمی دکتر اراس ورگرین که لوانه زیاد لپین سب دکتوری دان لبردستی او هاورکانی پیگیشت بی که ما مستای دانی منالان لازم کوستم ایم اول استای خوشم با که زور کس لذت دانی منالا که حال ناکیشم ولاد دانی خواره به حال کیشانی دان باش اگر باشتری چاره سر نبی با دان شیر که نیست که لباشتری چاره سر کن حال بات اگر زوب بره چاره سری تریشی همون تنها وش زنن دو اپر سر نمبرگه اکری هر خودی حال کیشانی دان یار متی به ببر راست کن ویدان یا میکر رگ گرتن بله خوار بونی دانه کلا ده هاتو بله بله اکرت بله چاره سری چیزور تایبته وکو خود خوندو تا اما هر نوی چی زنستی خوی هی پیلین سیریال اکسترکشن هندی جار پیویست که لشش دن و هش دن جاریوی دوانزه دن اکیشین بپی تمنی جیاواز لتمنی عادتا تمنی حوت و هش سال دست پیه که لتمنی دو بویان لده کتایی پیه اما اتوانه
يعني بجوري كأجر علوزي كي زوج دور هبي لدانا كان وشن بابلين بيدايسي كي تعبتي هي أما جنجال من على كيا أتواني بهالتشاني شارد داني شيريك وتعبه كدوائي بيويستي براسكنوي دنان نابل لزور بي حالة تانده إيش شكلو بابا تارين كزور من بس معنا كتيب دنيا ولا بواري بزيشيا همو كاركان إما تيمور كاري تستجمعي إيش شكلو برزانش كزور زور قرنجا لمسالي بشكنيني داني منالو لا اوی که حال سنجاندن بو خوارو خیتی داره کنه، چگونه او پزشکی که خویل کلینیکی بینه، پزشکای پسپاری تیشکی شویلگو روا. پرسیار من کرد درباره تیشکی شویلگو رو دزدیشان کرد نیزوی نخوشه کنه و رولی لراس کنه ویدانیم نالانه. بینری ولع مکه بینو. اگر رینو خدمتان بود دو هبرگ، چون که پرسیار ما درباره اوی که راس کنه ویدان هر بود جوانیه، اما ولع مکه دکتر راس وارگر نگم آنام. تشکی ددان بریتیا لوینه گرتنی ددانو شانکان ددانو اسقانکان ددان او پاشا بتشکی ایکس لرگی تشکی ایکس او پاشا درچونی ام یونه لسر روبری فلم یک یاخد لسر سکرینی کمپیوتر یک گربت او تشکا امری دیجیتال بو پاشا پزیشکی دانکه اتوانه کومل سودو زانیاری یک لو تشکا ور بگریو بکا با نقشه رگا یک بو چاره سرکان دهاتوی و بوچی گرنگا منال بتایبتی لمنالا که اما باسی بکارن آن کاری لمنالا که بوچی گرنگا یا کم ستپ یا کم جار لمنالا پشکنین بتوش کی دان بکرد پیش همو پروسکانی تر لبروی ام تیش کو کوت من نقش ریگایک ابی لبردم او پزیشکا لقناغی یا کما کبزانی چی ل ستپ کانی دهاتو هنگاو کانی دهاتو با ام نالا که او کو نقش ریگایک لبردسیعتی خاله کتر ام پروسه به برآورد به پروسه کاری تریدان و کوپر کردن و کشان و آن بابت کانی که به نسبت منال و زودتر قبول اکره آسانتره ترسی کمتره بکارنانی درزی و بنجو امشتانی تانیه ولو منال آکی که اگر به یکم ستیب تشد دست به کی پروسه کانی دهاتوی ل آسان به او ترس و قلقی و رارای که هیتی لپزیشکی دان کمی کیته ولی برای گرنگا لیرا دست به کی پرسیاری که آواه مثلاً لچت تمنی که باشه مثلاً تیش با منال بجیره، اما دو جور دان من هست دان شیری کن و دان دائمی کن لب همیشه کن لبینی دان شیری و دانی همیشه فتره یک ماه و یک ماه پیوتری دانتی کلا کن که دان شیری و دانی همیشهش لدمی منال که هست. باشتر وای لتمنی چهار سال او کاتی که منال چت بر بلین باخشی سواین و آمانه. منال که پشکنینی تیشکی باب کریل لعنت پزیشکی پسپاری دانی تعبت به تیشک و به تعبتی لو خیزانانی که کیشو گروگرفتی کلوری و خرابی دانکان او کو صفتی که با ماویل ناو منال کنی نه زودتر چاره سر کریم زودتر دزدیشان کریم و ات لکاتی دانه شیری کن پاشان لکاتی دان درهاتی دانه دائمی کن همیشه کن ل تمنی شش سال بر وجود تا دوازده سال باشتر وای ناو بناو چک بکری با تیشک و بزن رج کیش او گیرو گرفته کیه یا باید زو دست نشان بکری حتما اگر زو کیش کان دست نشان کری دوای چهار سرکشی آسانه بیم اینجا باشه وی که گشتی پزیش کی دادن اتوانی چون سود لتیش کی دان ببینه او حالتو برانه چین که پزیش کی دان در سر تیش کی دان ایدوزی تو حتما بکاری نانکانی زورن بس بکرتی باشه وی که گشتی یکم خال آواه پزیش کی دان در رجی تیش کی دان و اتوانه بتایبتی اگر تیش کی پانوراما بیه که همو دان کانی لس درچه اتوانه حال سنجاندن یک بکه با تجربه حالتی دان کانی و چونیتی درست بونی قناغ کانی گشه و درست بونی دان کان پسشان اتوانه دز نشانی او که چند دانی ام منالا کلورا پیوستی با چهار سره و رادی رجی کلوری کی چونه اتوانه مثلاً بونی هر جورک هیچ التهابی، التهابی دان بی، یا خود التهابی پوک بی، امبی دوزی تو یا خود وکو کیسو دومالی دانو کیسی دانو، یا خود لحنتی حالتی تعبت و کم اگر نخوشیم ترسیدار وکو ورمو شرپنجو آمانه روبا پیش و خود لرگیم تیشکو اتوان ره دزنشام کرد. سودی که تیشکه که آواهک پزشکی دان اتوانه مثلاً بزنیک هکاری درنگ درهات نی دانه کن چیا؟ جاری و های منال که دانی جیر خواردوه اما پیالن امپاکشن جاری و های مثلاً سرکه دانی زیادی در هاتو و پیالن سوپر نیورری دانی زیاده اند وانه باشه وی که با ماوی لزک ما که دانی چی نقصان به دانی نقصانی هی او کو کنجنیتال میسین اما آنها هر همویل رجی امتیش که پزیش کی دانه توانه
بشويه گشتي دز نشاني بكاو ودواي اوش ريگه چاري كي باشو گنجاو بو چارا سركنكان دابني حالتي كي كه مثلا كه پيويست كادم تشكي بو بجيره وكوت مان ام تشكا بريتيل وين گرتن لريگه تشكي اكس وا بلا ما گنجيت بدون وعبه بنوع 2D همانا وكو دودوري بنوع 3D شمانا وكو او كي بي ال ان 3D و سي بي سي تي دودوري كتنها للدور عند ولا دودوري او تو توانيت ما شاي او تشكب كي ناتوانيت همو كي شكاني دمدان مثلا لسطا صد مو انزان يا ريك بابا دكتوركا او كاتا بناوي تبر تشكي 3D و سي بي سي تي كما شوي كي بر فراوان اتواني خملاندن و هلسنگاندن بو دانكا و كي شكاني بكا انجا لو منالاني ك كشي كان هيا كشي كرتبون يعني لتبوني لي وملاشو يعني هيا زغل لو ك اشعي 2 تو دي بانورامي كي بوغري بيويستي با اشعي 3 دي كاتي كي شكش لبا كارينانو سودكاني او منالاني ك خلل هيا لاسقانو لا بلين كرتبوني لي وامانا بشوي شي باشترو زانستانتر تشكي 3 دي كي بوغري بنسبه اوي ايا ام تشكا سلامته ياخذ بلين ما ترسي هي وصر تندروستي من على كلو تمنا ياخذ اسايه بشوي شي قشتي وكو تشكي اكس بشوي شي راه تشكي اكس هيك تشكي كي سلامت نيه بلام اغنجيت بيور ودابن ريت بيور كانش شونا بهمو كيس هيك همو منالك بيويستا بزيشكي ددان بريار لسر اوبا كبيويستي بتشكي يانا و خالی دوم پیوسته پزیشکی پسپوری تیشک بتوانه تیشک که باب گره لبرتی لبروی او پزیشکا پارامتر و بنمای چی هیا با چونتی معمولا کردن لگل منالا با چیشی و یک تیشکی باب گره و کو پرنسپل للاو پزیشکانی تیشکا هیا که اوش اویا لزرورترین لپیوسترین کاتا بوی بجیره و اگر بوی گرد کمترین برو رجو دوزی تیشکا که لیبا و پاشان تیشکی که شو با برهم بید که کوالیتی که آونده برز به که او پزیشک بتوانه هم مخ و نوی که لسر که ببی اوی پیوستی به دوباره کرد نوی ها بید پاشان او پزیشک یاد براورد یک که لنیوان زیانی ام تیشک با ام منالا بیگرم زورتره یعنی او سودانی که لانجامی تیشک که و با حالتی منالا که ببی او پرنسپلا بریار ایا که تیشک که بگریه لگل اوش دا تیشکی دادن دوزکی با براورد با تیشک کانی دان زور نیا بطایبتی ام امیرا دیجیتالانه که تشککن که دو پیویستی به دو زو جرعیه که زو زور کما اتوانین بلین تقریبا هیچ مترسیه که لروی پزیشکی و با او منالنیه بپی او بنمایانی که باسمان کرد خالی کتایی که امیو باسی بکم گرنگی و رولی ام تشکه چیه لو منالانی که پیویستیان با راس کردن و ری کردن و ایدان هیا براستی دیسان و تشکی دیدان رولی چی گرنگو بنچینهی اوینیت لی بواری راز کردنوی دانا لیم بواره دا پیویست من به دو جور تیشک هیا وکو به شویه که گشتی تیشکی تو دیکه دو دوریکه که امیش دوانن پانوراما که همو دانکان دره چه که پانوراما که در چو پزیشکه که همو اوشتانه اوینیه که پیشتر باسمان کرتی هیا و پاشان تیشکی لاتنیشت من هیا لاتنیشتی دموچاو لاترال سیفالومتریک اما زور گرنگا به طیبتی لبواری راس کرده و نشترگری و جوانکاری شویلگا بکاریت اما زانیاری که باش یا به پزیشکه که گشه و چون یکی گشه دانکان لگل اسقان شویلگی سر و خوار و چونه آیا نارچی دانکان منالکه هوکارکی دانه یا خود هوکارکی اگر ریتا و لأصلا با گشه زیادی اسقانکان هوکارکی زیادتر نارککه لشویلگی سرویه یعنی لشویلگی خوارویه و به شوی که عام پروفایل و شکلی لاتنیشتی دموچاوی نخوشکه ایا با او دکتوره که اما جگه لوی کاملا گوشه یک کاملا جمیریاری یک هی کاملا انگل یک کدره چیت و کچون علی شکاری یک با ام تریسین و شکاری یک با ام یونه اکریت لانجامی دسکوتنی او کاملا زانیاریا او کاملا درهنانی او کاملا گوشه و انگلا پزیشکی دانی پسپوری راس کردنوا اتوانید رک هوکاری نارک و پیچی دانکان دزنشان که و بپی اوا پلانی که چارسری گنجاو و کهوت من حالتی جوری دومی تیشکه که تیشکی سی دوریا ام حالتش لراس کردنوا دوری چی گرنگی هی اگر بی تو زانیاریا کن لرگی تیشکی سیفالومتریک و پانورامیک یعنی پانوراما و ایش تیشکی لاتنش تواو نبون
یعنی هندی حالت هبو لمن علا که پیوستی به حال سنگاندنی زیادتر بو پزیشکی پسپوری راس کردن و بریار ادا تیشکی 3D CBCT بو بگری بون من اگر من علا که کاملا دانی چه نقصان بو یعنی دانی جیری خوارد بو یعنی اکو باس من کرد اگر کشی لطبون و کردبونی ملاشوی هبو یا خود مثلا بشیوه یک بو دانکانی چوبو نسر یک پیوندی بین دانکان لگل اسقانکان لگل رگی دانکان اما نه نیتوانی لسر دو تیشکی که او کاتا پناه باتا بر تیشکی سه دوری هاتی نو خزمتان تاوتی بابتا کان من در بای راس کردن ویدان که زور با منالان زور با وردی و با تکمی و من بس کردن دوه پرسیار لوانه شي شي لګرین کین پرسیار کان به کام یو پرسیار کوم ډاکټر انس پتاي بتي له مسلې من علانه اي راس کړنه ویدا تنها بو جوانيه نه خير بتاي بتي له من علانه نه خير بتاي بتي له من علانه زیاتر ک راس کړنه اوکین بو سه هو کاره یکم یعنی اویا بپی او پشکنینی ک ایکین هر وقت باست که پشکنینی آیا قالب گرتنا و یا نگرتنا پشکنینی ناودما و پشکنینی تیشکیا از آنین که ام نخوشا ام نالا لداهاتو توشی چشه یک بیه ایستا که ایما دست اخینه ایشکا بو اویا پاریزی او چشه یبکین اما یکم دوم یعن چشه یک هیا لیستا دا ای بینین بلام چاره سرکی زور آسانه چاره سری اکین سیم شد اویا چشه یک هیا کناتوانی چاره سری کن لی استایا بلام رای اگرین بو اوی خرابتر نبیه همو امانه که باسی یکین یک یک لی هوکاره کانی جوانیه هوکاره سری چکی اویا دمداخستن و ناخواردنه هوکاری چکی اویا اما خوپاریزی بکن لیوی که امن خوشه لدوان روش دا مشکلی لم دو چونگی شویلگای بود روز نبیه چونکه بپی بابلین توشی نو تازه کن لسیان خوشکه اچه تلای پزیشکی دیدن یکی کن پیویستی به بیه او امری با بکن که اما پیلین نایت گارد یا ماوس گارد با لشوا بکنی لبر اوی چشی لم جنگه هیا لبر چی؟ لبر اوی دانکانی باش دان آخریه یعن شوازی نان خوارنکی شوازی که تن روز نیا کنان اخوا دم جولانکی شوازی که تن روز نیا لبر اوی خوارو خیچی اگر دانکانی هیا اوی که باولا نخوشا اوی که دانم راست کمو تنها لبر جوانی نخیر اوی یکی کلا هوکاره کن اما هوکاری نه خوردن من هی هوکاری قصه کردن من هی هوکاری بابلین فونتیک من هی چون لفظ که هوکاری گشه دموچه من هی هوکاری تر من هی بانمونه هنده جر وقت بزنن چشه خواربونی دنکه خطای دنکه نوانیه خطای بگشه شوانیه سبب که اویه که ام بناله لوتی تاوانیه که زور پیویسته دکتوری که خورگوجو لوت ببینه بوی بزنه ام بناله به تایبتی که بشوه انوه دمی کراوه یا دمی دخ راوه اگر دمی کراوه به اگری خواربونی دنکانی زیادتره اگری خواربونی دنکانی به تأشید زور زیادتره بله لبروه یعنی دائما منالی لاده او چشایان نیه چون که او هوا پاک منالی شهر و مشکله این زورتره یکی کتر لوشتانی که زور گرنگ او جنابی دکتر اماجی پیدا مسئله رکبونوی دنکان کاریگری لسه تندرستی پوک و دنکان پسر من لپزشکی شی پسپار پوک کرد بزنین بطیبتی لمنالانه لو تمانی که برو تمانی پیگیشتنو هر زکاری رون چه سودی جیه بوین ولام مکی لپزشکی شی پسپار پوک وره گرین و اگر من خزمتم با کتایی برنامه که با سپاس با دکتر عرز کرمیان من در سپاس اگر دانک راز نبید و اگر دانک راز بید او دانک راز با آسانی اشور رید فلچه بر اکویت اتوانی پاکوتمیزی دوری دانک را بگرد بلان با پیشوانو که دانکه که راز نیه زور گرانه ده بطایبتی لمنالانه بتوانی او فلچه یا خود او هویری دانه بطاعتی بخاطه او شوینی نارکه و پیسیکان یا خود او بکتیانی لدوری دانکه داری بینه اما یکی اکل لگرنترین خالکان که امیم زیادتر هانی خلقه این با راز کرنوی دانکن لوچه لزور شوینا راز کرنوی خواری که او نزور نبه که در که جوانی که کشی کی جوان دروز نکرده، بلام کشی کی تندروزی با پوکا کدروس اکا بته باتی لمنالانا که اگر بروز تمنی زیادتر برو او کشی زیادتر بیاد. حزا کم خالق ترشتم با باز بکم که بعد لراز کنوی دانکین تنها دانکان نیه بلکو هنده کشی ملاشو هیا بونو مونه اگر بیت سر ملاشوی او منالانی که ملاشویان تسکه یا خود بدم هناسه این کشی ملاشویان هیا مانه کشی بشیوی راز کنوی دان چهر سرکریت ابی راست کنید دانیم که بوشی ابی شهر سریم که این لویکیشن چون که وقت خودت نزنن
زربين خو أو منعلانك بدمها ناس أيان لكاتي خوتنا أجر دايك واق شاوديري أو منعلان بكن سيركين هاو كرنيكي زوري بوكيان هيا هاو كرنيكي زوري وش بنوي ناو دميان هيا سور بنوي كي بوكيان هيا لبر أواد كيشي كي جوري بودروس أكاش إما أبي هاني منعل كان مانور يعني أجر شاو أجر سيري ولاتاني درو بكن سيركين سنتري راس كرنوي هناس دان هيا راس منعلان هينن أبي فيريان كين كوا داس بقرن بلوت يعني أبو ماوي في سرتام بيس شركة باشان بو حفتي داتو تسي شركة بو ماج فيريان كان تنهابا دميان داخن بمشي هو دميان داخن وبلوت هناسبا بيبي مش من على كان من هان بين طبعا بي سي بس سنتر بي سي بكسي سبوري خوي هي هو دارم لمرات شاء ودا بين شو يعني هو بكرت وداك بو كان حريز من لسر ويكمل على كان يعني فيركن كوا بشوي دم هناسنين وقو بشوي لوت بلام هندی منال هیا که چیشی بلین گوشتی زیاده پوکیان لوتیان هیا یا خود او تا برکوتین لوتیان هیا یا خود نخوش لوتیانه اما انا خویان نتوانن به لوت هناسبن برو پیویسیان بچه او دیری اما دل رگی دکتوری راست کنوی دانو دیاری اکره لبرو ام هکارانه هموی اکوتم نارکی دان با پوککان سوربونوی پوکو دابازین پوککان لوازوی پوککان هکارن و او هناس دانی ناو دم که ایش بوی نارکی دمو یخ بوی نارکی ملاشو دروس ابی امیش هکاری که با دروز بونی او نخوشیانی پوک و اگر لهنگا و کانی سر تا و کوتم تا و کوزوت لیت ور کازلی من راست کنم نکنم بمن علیم تا و کوتم من یکات شوال اما شتی حاله ابی هر لسر تا و ببین ری او من علی و بخیت اجیت شاو دیری و سیر اکری اگر بشوی تیشی بور اگری اگر بزنی دانه کانی نارکه خالبی تایبتی هی بون من علی شوان اکری ات دمیه و یا خود شاو دیری که اسد دانی پزشکی بسپوری دانی راست کنم و اکات اجیت شاو دیری هتا و کوتن درستی دانه کانیشی لذا تو تندرستی بکه کشی سلامت بیا تو توشی کشی نکات. اگر دمال قیاد درباره راست کردن ویدان هیچ تکفیر نبود تنها او فیر بودن که راست کردن ویدان تنها با جوانی نیا بلکه با ایش کردنی دادن کنه باشی او پیامان بس اوی که ایبن زور کس هزی لقب گرتن لسیو ام قب گرتن لسیو پیست لپیش دو یعنی و حسابات ما منعلا کن ممکنی بایی که دانا کن یعنی باش درچن و پتو درچن لم کرا پیس من پزیشکی سپار ریجنان و منعلا بونه بایی که تاکری خوراکی با خان مکان دانا و لگل دای گونی منعلا کنترول کردنی خواردن و لگل تمن یک سال یا پیس پزیشکی چی دانی شعرزا و تیگه یشتو لدانی منعلا منعلا کن تم ببینه همو پزیشکی چی دانی شعرزا و تیگه یشتو نیر دانی منعلا نه و پیما بابو همو تم ببو همو هاو رکانیشم بید و لتمن یک سال پیست من نال بلای که مشخص منجر پزیشی شیدانی شهر زل دانی من نالانه بیبینه و پاش اوی که به برداومی او من نال آپش کنه و پلانی دادن پارزی و چهار سال دانه کنی بود که لکشوا پیز بود نره با پزیشی که شهر زای خود پسپوری راس کرد نوید دادن به بلای که من نال پیست ل پاش تمنی حد سالی وک میانی برداومه که باسی کرد حال سنگان نیشی بود کرد بود که دنیا می نوی که ام دادن نده هاتو خوار بیت یعنی خوار نبود و بیش نمی که حال کشانی دان اگر دانه که زوز و خرابه باشترین چاره سر بودن این نالا کن تا اگر خوارش بوده ده تو اپری راست کرده تو شرطیش نیه هر خوار درچه تو که دانه کل کش را زور کسی هیچ دانه که نالا حال نکش را لگوریش دانه کنی خوار درچه و وقتی پیوز بر راست کردن و هم مدل استشهر هی که بتل راست کرده تو و هم مدلش که با قلبی شفاف راست کرده تو بلام کمیان باشه و کمیان به هر چاره خوازه که پیوسته که او پزیش که خویتی که بریار داو به پی دو خک حال سنگانی و اکری باش یه چیزی گشتی راست کردن ویدان لمن علانه ل سال کم تری پیشت بالام دوباره ل حالتی و حالتی که تر ایگوره و راست کردن ویدان پیوستی با که او کسش فیب کرده که چون دانه کانی پارزد چون که اگر من علاه که فیر نکرده دانه کانی پارزد دانه کانی خام کاتوا راست کردن ویدان که لبعتی سودی پیب گنه ضرری لیه لبروی که کوب نوی بکتریا خوردن آسان ترکاتو دانه کانی زیادتر کلورکا بالا مگر بوشی که پیوسته که فیر بکری پارزده نخیر سودیشی زور زوره به جگل و راست کردن ویدان با پرست نیدن لکلور بون و با تندرستیشی باشی پوکا کن و قصه کردن سودی خویی هی خدا عربی القیده هاتی برنامه چاره تبته به با راست کردن ویدان لگور سالانه از آنیم که تمنی ده سالی و دکریت دان راست بینه هنجا لنو لهشتی شوه بلام ای تاچ تمنی گه توانی دان راست بینه و بولامی و پرسیارانه القیده هاتی چاره اینو خزمتن یو دانی هتا و کاتا پیوستان با پزیشکو نخوشخانه و درمانده به رز و حرمتی اما دکارو پیشکشکاری برنامه تا آیستان فی هنری و داری دزگه میده کورسا قول فرموند شوتان شادو خواتان نکا.